در منداڵ و کەسوکاری شەهیدان و ژمارێک مامۆستا و خوێنکاردا بەشکرد. هەر لە مەراسیمەکەدا فیلمێکی دۆکۆمنتاری کە سەرجەمێنی شەهیدانی کوردستانی لەخۆگرتو بوو نمایشکرا. وەک وەفایەک بۆ سەرجەم شەهیدانی گەلەکەمان لە جەنگی جەتیلۆر و پارێزگاریکردن لە خاکی کوردستان، کۆمیتەی خوێندکارانی کفری بە هاوکاری هەردوو کۆمیتەی ڕێخستنی کفری و ڕاپەڕینی یەکێتی نیشتیمانی کوردستان و بە ئامادەبوونی ژمارێکی زۆر لە لێپرساوانی حزبی و حکومی ناوچەکە لە ئامادەی سۆلاتی کشانفمێکی دیکۆمەنتاری کە سەرجەم وێنەی شەهیدانی کوردستانی لەخۆگرتو بوو لەگەڵ بەخشینی خەڵاتی ڕێزلێنان بەسەر منداڵ و کەسوکاری شەهیدان و ژمارەیەک مامۆستا و خوێندکاردا مەراسیمێکی تایبەتیان ڕێخست. ئێمە وەکو کۆمیتەی خوێندکاران هەستاین بە نمایشکردنی وێنەی شەهیدانی ڕێگای ڕزگاری خوازی کورد و کوردستان بۆ دابەشکردنی دیاری بەسەر کەسوکاری شەهیدانی ڕۆحی بەرزەفڕیان، و هەروەها ئەم یادە ناوبەناو ئەکرێت ئاماژەیە بۆ پشتیوانیکردنی هێزی پێشمەرگە لە میحوەرە جیاجیەکان، و هەروەها ئاماژەیە بۆ هاوخەمی خۆمان بۆ بنەماڵەی کەسوکاری شەهیدان. ئێمە و کۆمەڵەی خوێندکاران ڕێخستنەکانی گەردی شمانی کوردستان لە ئامادەی سۆلاب هەستاین بە نمایشکردنی وێنەی شەهیدەکانی دەستی داعش، ئەو دەستکەوتەی پێشمەرگە، ئەو سەرکەوتنەی پێشمەرگا بۆ ئەم کورسانە و ئارام و ئاسایشی بەرقەرار کردووە لەسەر تاپە کوردستان، و ڕێز و سپاسمان بۆ دایکی شەهیدان، باوکی شەهیدان دەستیان ماچەکەین. پێیان دەڵێن ئێمەش کورتانین، پشتگیریتان ئەکەین. دەکردنی ئەم ڤیدیۆیە ئەوەتانە خەڵکی ئێمە بزانێ ڕێز لە شەهیدەکانی خۆی بکرێ، ئەو شەهیدانی ئێمە بکرێ بە دیکۆمێنت، بکرێ بە بەڵگەنامەیی نەفەوتێن ون نەبن، خەڵکی ئێمە بزانن کە ئەم شەهیدانە کەسوکاریان هەیە، خێزانیان هەیە، قوربانیەکانیان دەست ڕابگیرێ. بۆی ون نەبن لە بەرچاوی ئێمە ئەو ئازادی ئەو سەرفەرزەکە ئێمە هێمە لە سایەی ئەو شەهیدانەوەیە. بۆیە ئەمە ئەبێ ئەو پەڕی یادیان هەمیشە بەرز ڕابگرین، ئەو پەڕی ڕێز لە قوربانیەکانیان بگرین، ڕێز لە کەسوکاریان بگرین. خوێندکاران و کەسوکاری شەهیدانیش بەڵێنیان بۆ شەهیدەکان و خاکی پیرۆزی کوردستان دووپات کردەوە کە ئەوانیش هەمیشە درێژە پێدەری ئەو خەباتە نەبڕاوی گەلەکەمان بن لە پێناو ئازادی و پاراستنی دەستکەوتەکانی هەموو کوردستانیان. ئێمە وەکو خوێندکارانی ئامادەی سۆلاف لە بۆنەی براپێشمەرگەکانمانەوە کە ناتوانین یارمەتیان بدەین لە بەرەکانی جەنگدا، لێرەوە ڕز و سڵاوی خۆمان پێشکەشی براپێشمەرگەکانمان دەکەین، و هەر لە بەر خاتری ئەوانە کە ئێمە جلی پێشمەرگەمان بۆشیوە لەم ڕۆژەدا یادی شەهیدەکانمان دەکەین. هەزار سڵاو لە گیانی پاکی شەهیدەکانمان. پشتیوانی خۆمان دەردەبڕین بۆ پێشمەرگە، بەرامبەر پێشمەرگە دەستی ماندبوویان دەگوشێن. ئەوان زۆر هیلاک دەبێت، لەبەر ئێمە بە ئازادی بژین. ئێمە لە ڕێگەی ئەوانەوە ئەتوانی خوێندنی خۆمان تەواو بکەین، و ئێمە لە ڕێگەی ئەوانەوە ئەتوانین بەسایەی ئەوانەوە لە ماڵەکانی خۆمان دانیشتووین بەخۆشی و بە ئازادی. گەرمیار و گەرمیانەکان بەسەر جەمچین و توێژە جیاجیەکانەوە لە هەموو کات و سەردەمێکدا سەرباری پشتیوانی و پشتگیری بەردەوامیان بۆ هێزەکانی پێشمەرگە هەمیشەش و پێشمەرگە ئاسات داکۆکیکاری پاراستنی خاک و گەل و نیشتیمانەکەیان بوونە لە قەزای کفریەوە. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە و شەڕبانان و گەریلا بەرپەرسی پەلاماری داعشیان لە ناوەندی قەزای شنگالدایە.